بەناوی خوای گەورە و میهرەبان خۆشەویستان لە بابەتێکتر Sunrise 8 Unit 3 Lesson 1 Students Book Sunrise 8 Unity 3 دەرسی یەکەم کتێبی قوتابی Past Times کاتەکانی ڕابردوو عنوانی باسەکەمان The fire started at a baker's ئاگرەکە لە نانەوەخانەیەک دەستی پێکرد خۆشەویستان ئێمە لەو بابەتە past simple positive and negative ڕابردووی سادە هەم ئەرێ و نەرێژ دەخوێنین لەگەڵ چەندین زانیاری دیکە Okay, read دەخوێنیەوە سەرەتا بەشی reading The Great Fire واتە ئاگرە گەورەکە When the Romans came to Britain in the 1st century AD کاتێک ڕۆمەکان هاتنە بەریتانیا لە سەدەی یەکەمی دوای زاینی AD واتە دوای زاینی Anno Domini بەڵام BC واتە before Christ پێش زاینی کابوو دوای زاینی دوای لەدایکبوونی حەزرەتی عیسا They built a town called London on the river Thames They built a town شارۆچکەیەکیان دروست کرد بە شارۆچکەکە یا شارەکە دەیانگوت Londinium یاخود London on the river Thames لەسەر ڕووباری Thames Okay, there wasn't a bridge across the river, so the Romans also built the first London Bridge. There wasn't, لێرە wasn't, ئەوانە هەمووی باسی ڕابردوو دەکا و ئاگرە گەورە. There wasn't a bridge across the river. دەڵێ هیچ پردێک بۆ پەڕینەوە لەو ڕووبارە نەبوو. There wasn't نەبوو a bridge across the river. So the Romans بۆیە ڕۆمانەکان also built دروستیان کرد the first London Bridge یەکەم پردی London. London became the most important city in Britain. London بووە ئەوە لە چی هاتیە لە became بووە گرنگترین the most important گرنگترین شار لە بەریتانیا. But in 1666, the Great Fire of London destroyed most of the city. بەڵام لە ساڵی 1666 The Great Fire ئاگرە گەورەکەی of London destroyed بە ئیدی بوویتە ڕابردوو وێرانی کرد لە ناوی برد most of the city زۆربەی شارەکە کابوو زۆربەی شارەکەی لە ناو برد The people of London were asleep when the Great Fire started early on Sunday, 2nd September 1666. The people of London, خەڵکی London were asleep, نووستبوون, خەوتبوون. Where the people, خەڵکەکە, ئەوە کۆیە, دەڵێ where, باسی ڕابردووش دەکە, asleep نووستبوون خەوتبوون کەینێ when the great fire کاتێ ئاگرە گەورەکە started دەستی پێکرد early on Sunday لە ڕۆژی یەکشەممە زوو 2 September 9 لە ساڵی 1666 The fire started at Baker's in Pudding Lane near London Bridge. The fire ئاگرەکە started لە چێ دەست پێکرا عادەتەن ئاگر لە یەک شوێن دەست پێ دەکا یەکەم جار started at a baker's in Pudding Lane لە نانەوەخانەیەک لە چێندە لە Pudding Lane لە کۆڵانی Pudding Lane near London Bridge Pudding Lane ناوە خۆی near London Bridge نزیکی برجی London پردەکەی London After many weeks of hot weather and no rain, everything was very dry and the wind quickly carried the flames to the river Thames. After many weeks, دوای چەندین هەفتە of hot weather لە کەشوهەوای گەرم and no rain و بێبارانی
everything هەموو شتێک was everything تاکە was very dry هەموو شتێک زۆر وشک بوو and the wind و باش quickly carried the flames to the river Thames و باش carried the flames واتە گوڕی ئاگرەکەی دەهینا لۆچێندە to the river Thames بۆ ڕووباری Thames واتە هەتا با بە قووەت بی تەبعاً ئاگرەکەش تەشەنە دەکا زیاتر تەشەنەی دەکرد بۆ ڕووباری Thames. Luckily the fire didn't cross London Bridge. بەخۆشبەختانەوە the fire didn't cross London Bridge. ئاگرەکە نەپەڕیەوە لە پردەکەی لەندەن. But it reached tall buildings along the river. بەڵام it reached واتە arrived tall buildings گەیشتە بینا بەرزەکان along the river کە بە درێژای ڕووبارەکە بینای بەرزی هەیە buildings full of inflammable goods like oil, sugar and butter. بینایەکان full of inflammable goods کەلوپەلی inflammable واتە گڕگرتوو ئەو کەلوپەلانەی کە زوو گڕدەگرن like oil وەکو نەفت و oil بە مانای نەفت و بە مانای ڕۆنیش دێ ڕوونی خواردن شەکر و بەتەر کەرە ئەوانەی لێبوو buildings بینایەکان پڕ بوون لەو شتان. Samuel Pepys wrote about the fire. Samuel Pepys سەبارەت بە ئاگرەکە لە بیرەوەریە بەناوبانگەکەی خۆی لەو دەفتەرەی یاخود لەو کتێبێکەوە بیرەوەریەکانی خۆی تێدا دەنووسی سەبارەت بەو ئاگرە نووسی. When he got up on Sunday morning کاتێک لە ڕۆژی یەکشەمە بەیانی ڕۆژی یەکشەمە لە خەو هەڵسا ئەو کەسە سامیۆل پێپیس لە خەو هەستا he walked to the Tower of London and he saw houses on fire at the end of London Bridge. بەرەو تاوەری لەندەن کەوتەڕێ and he saw houses و خانووەکانی دیتن on fire لەناو ئاگرن at the end of London Bridge لە کۆتایی پردی لەندەن خانووەکان هەمووی بووتە ئاگر. In those days لەو ڕۆژان there were houses and shops on the bridge. دەڵێ خانوو دوکان لەسەر پردەکە هەبوون. At 4 a.m. on Monday خانوو دوکان لە لای پردەکە بوون. At 4 a.m. on Monday لە سەعات 4 بەیانی ڕۆژی دووشەمە Pepys and his wife left their home in their night clothes. پێپیس لەگەڵ خێزانەکەی ماڵیان جێهێشت بە جلی night clothes جلی شەوێ واتە جلی نووستن. They didn't have time to get dressed. کاتیان نەبوو خۆیان بگۆڕن جلیت کە لەبەرکە. The fire burned for 4 days. ئاگرەکە بۆ ماوەی 4 ڕۆژ لە سووتان بوو. By the evening of Wednesday 5 September لە شەوی چارشەممە 5 it was finally under control. لە کۆتایی ئاگرەکە کۆنتڕۆڵ کرا. But there weren't many buildings left in London. بەڵام بینایەکی زۆر نەما بووە لە لەندەن واتە زۆری وێران کرد. The fire destroyed 13,300 houses in 400 streets in most of the church, including St. Paul's Cathedral. دەڵێ ئاگرەکە 13,300 خانوو لە 400 شەقامدا وێرانی کرد بوو. And most of the churches و زۆربەی کەنیسەکانی وێران کرد بوو تەنانەت بە کەنیسەی Paul's Cathedral کە کەنیسەیەکی گەورەیە ئەوەشی وێران کرد. Most people escaped to the fields outside the city. زۆربەی خەڵکی ڕایان کرد ڕایان کرد بۆ چێندە to the fields بۆ گۆڕەپانەکان دەشتەکانی outside the city دەرەوەی شار. Amazingly, no one died in the fire. بەسەر سوورمانەوە. No one died in the fire.
هیچ کەسێک لەو ئاگرە نەمرد. ئۆکێەوە وێنەی ئاگرەکەیە. True or false. Correct the false sentences. ڕاستیان غەڵەت هەڵە و هەڵەکانیش ڕاستکەوە. The Romans built the first London Bridge. ڕۆمانەکان یەکەم پردی لەندەنیان دروست کرد. True. ڕاستە. Number 2. The Great Fire of London was in 1665. ئاگرە گەورەکەی لەندەن لە ساڵی 1665 بوو. False. The Great Fire of London started in 1666. لە ساڵی 1666 دەستی پێک. The fire started at a baker's. دەڵێ ئاگرەکە لە نانەوەخانەیەک دەستی پێکرد. True. ڕاست. The fire crossed London Bridge. ئاگرەکە پەڕیەوە لە پردی لەندەن. نەپەڕیەوە. ئەگە پەڕی باوە لایەکەی دیشارەکە شتێک دەدا. False. The fire didn't cross London Bridge. Okay. 5. Samuel Pepys wrote about the fire in his diary. سامیێڵ پێپس لە کتێبی بیرەوەریەکان یا دەفتەر و تێبینی بیرەوەریەکانی باسی لەسەر ئاگرەکە نووسینی هەبوو یا نووسینی کرد. نووسی. True. ڕاست. Pepys and his wife left their home on Tuesday. دەڵێ پێپس لەگەڵ خێزانی ماڵەوەیان جێهێشت لە ڕۆژی سێشەم. False. Samuel Pepys and his wife left their home on Monday. لە دووشەم جێیانهێشت. The fire burned for 5 days. ئاگرەکە بۆ ماوەی 5 ڕۆژ سووتا. No, the fire burned for 4 days. نا بۆ ماوەی 4 ڕۆژ لە سووتان بوو. 8. The fire destroyed 12,000 houses. 12,000 خانووی وێران کرد. نەخێر غەڵەتە. The fire destroyed 13,300 houses. 13,300 خانووی وێران. Most people escaped to the forest. زۆربەی خەڵکی ڕایان کرد بەرەو دارستانەکە. False. Most people escaped to the fields outside the city. نەخێر بەرەو گۆڕەپانەکانی دەرەوەی شار ڕایان کرد. No one died in the fire. هیچ کەسێک نەمرد لەو ئاگرە. True. ڕاست. خۆشەویستان دێنە بەشی گرامەر ڕێزمان. باس لە چی دەکەین؟ Past simple. ڕابردووی سادە. ڕابردووی سادە دوو شێوازی هەیە. یەکەمیان بە verb to be کە was و were. لە چی هاتیە؟ am is و are. دەبتە was و were. was لە حاڵەتی تاگ بەکاردێ لەگەڵ I, he, she, it یا یەک ناو. و whereش لە حاڵەتی کۆ لەگەڵ you, we, they بەکاردێ. لە حاڵەتی گوتمان I, he, she, it کۆ was و you, they, we کۆ were. لە حاڵەتی نەرێش دەبێتە چی؟ was not یا wasn't کورکراوە. were not, weren't. Everything was very dry. هەموو شتێک وشک بوو. Was very dry. The people were asleep. خەڵکەکە نووستبوون. سیرکە لە کاتی تەرجەمەکردن. Was بە مانای چی دێ؟ Everything was very dry. هەموو شتێک وشک بوو یا بوو وشک بوو. The people were asleep. خەڵکەکە نووستبوون. There wasn't a bridge across the river. هیچ پردێک. There wasn't a bridge. هیچ پردێک نەبوو across the river. بۆ پەڕینەوە یا لەو بە ڕووبارەکە یا بۆ پەڕینەوە لە ڕووبارەکە. There weren't many buildings left. تەمەشاکە لێرە وێرمان بەکارێنە لۆ چکە buildings. Many buildings جەمع کۆیە بەڵام لێرە وەزمان بەکارێنە چکە a bridge یەک پرد. There weren't many buildings left. هیچ بینایەک نەما بۆ. ئەوە ڕابردووی سادە حالەتی positive and negative ئەرێ و نەرێ بە verb to be. باشە بە was و بە were. Past simple مان هەیە بە regular verbs واتە ئەو وشانەی ڕێساین یاساین. ئەوەش بە ed دەبنە چی؟ دەبنە ڕابردوو. The fire started
ئیدی لۆ زیاد کرد لۆ start بووە started بۆ ڕابردوو ئاگرەکە دەستی پێکرد ئاتە bakers لە نانەوەخانەیەک کابوو I we you they he she it هەر هەمووی بکەرەکان past verbێک دێ کە بە ئیدی کۆتایی دێت most people escaped زۆربەی خەڵکی هەڵاتن most people escaped باشە ئیدی هەڵاتن the wind carried the flames واتە بایەکە گوڕی ئاگرەکەی هەڵگرت بوو واتە زیاتر پڕوشتی ئاگرەکەی بڵاوە پێدەکرد carried the flames کەوابوو carried the fire didn't cross London Bridge حالەتی نەرێشمان هەیە لە past simple regular verbs حالەتی نەرێ چیە زیادکردنی did notە کورتکراوەشی دەبتەچی didn't بەڵام کە didn't بەکارهێنا نابی ئەو فرمانەی کەوا گوتمان ڕابردووە لە ئەرێ لە حالەتی نەرێدا نابی ڕابردوو دیسان چکە didn't خۆی ڕابردووە فرمانەکە دەبتە ڕانەبردوواتە ئیدیەکەی لێ دەکەیەوە فرمانی جاران کە پێشتر چۆم the fire didn't cross ناڵێ crossed ئیدی بۆ زیاد ناکەی the fire didn't cross London Bridge ئاگرەکە پردی لەندەنی نەگرتەوە نەپەڕیەوە پردی لەندەن did not plus present verb نەک past verb present verb چیە فرمانێکی سادەیە بەبێ ئیدی و ئێس و ing و ئەو شتانە ئۆکێ حالەتمان هەیە irregular verbs بە ئیدی نابتە ڕابردوو فرمانەکان بەڵکو شازە دەبی بیزانی بۆ Samuel Pepys wrote لە چی هاتیە write ناڵێ writed write دەبتە wrote فرمانە شازەکانیش زۆرن دەبی ناوە ڕۆژێ ئەگەر یەک دانیان لە بەرکەی بەسە ئەگەر زیاتر لە بەرکەی باشتریش چونکە هەر دێنەوە پێشت لە کاتی قسەکردنی زمانی ئینگلیزی یا لە کاتی نووسین یا لە هەر کاتێک لە کاتی خوێندن ئەوانە هەر دووبارە دەبنەوە لە ژیانت Samuel Pepys wrote about the fire Samuel Pepys سەبارەت بە ئاگرەکە نووسی they didn't have نابتە had لۆ چووکە didn't مان بەکارنا they didn't have time to get dressed کاتیان نەبوو تاوەکو خۆیان بگۆڕن to get dressed they didn't have time to get dressed کابوو وشە شازەکان خۆشەویستان زۆرن بۆ منە take took taken take took put هەندێکیان هەروەکو خۆیان دەنووسێنەوە put cat وەچ خۆی دەنووسێتەوە بۆ منە هەندێکیان بە شێوازی کە هەر یەکە و بە شێوازی جیازیا دەبنە ڕابردوو بۆ نمونە ride wrote buy bought pay paid take took became get got sell sold ئۆکەی بەڕێزان ئەوە باسی past simple بوو بە verb to be و بە regular verbs و بە irregular verbs لە حاڵەتی positive and negative ئەرێ و نەرێ حالەتی پرسیاریش ددەکە دێتە سەرەتا دەبتە حالەتی پرسیاری بەڵام ئەوەی باس نەکردیە لەو دەرسەی Okay, find the past tense of these verbs in the text which ones are irregular دەڵێ ڕابردووی ئەم وشانە لە تێکستەکەدا بدۆزەوە which ones are irregular کامەیان irregularن شازن خۆشەویستان become دەبتە چی become دەبتە became دەبێت بووە build دیەکە دەبتە be built دروست دەکات دروستی کرد burn یەک تیلۆ زیاد دەکەی burnt دەسووتێ سووتە carry هەڵدەگرێ ئەو وای دەکەی ئای ئەو جەئیدی کە carried come دەبتە came دێت هات destroy بەس ئیدی لۆ زیاد دەکەی destroyed وێران دەکا وێرانی کرد die دەمرێ بەس دیەکی لۆ زیاد دەکەی died مرد escape بەس دیەکی لۆ زیاد دەکەی
escaped ڕادەکات ڕای کرد get شازەکانە دەبتە got بەدەست دێنێ بەدەست تێنە got have دەبتە had هەیەتی هەیبوو leave دەبتە left leave بەجێ دێڵێ left بەجێی هێشت reach دەگات بەس ئیدیلۆ زیاد دەکەی دەبتە reached گەیشت see دەبینێ دەبتە saw شازەکانە see saw بینی walk بەس ئیدیلۆ زیاد دەکەی دەبتە walked پیاسە دەکا پیاسەی کە write دەنووسێ دەبتە wrote نووسی کەوابوو بەو شێوەیە دەیانکەینە ڕابردوو. Okay, number 3 speak and write قسە دەکەی و دەنووسی make sentences using a past simple ڕستە دروست دەکەی بە بەکارهێنانی ڕابردووی سادە then اینجا match them with the people لەگەڵ خەڵکەکەی دەیگونجێنی بەیەکی دەگەێنی he built the first car یەکەم سیارەی دروست کرد چێ بوو Carl Benz خۆشەویستان دەڵێ who was the first person who built the first car کامە بوو یەکەم کەس بۆمە یەکەم سیارەی دروست کرد ئێستا ئێمە وەڵامەکانمان نووسیە دەڵێ in 1475 لە ساڵی 1475 William Caxton printed the first book in English William Caxton کتێبی ئینگلیزی پرینت کرد in 1826 دەڵێ لە ساڵی 1826 Joseph Nips took the first photograph Joseph Nips یەکەم وێنەی گرت in 1876 Alexander Graham Bell made the first phone call لە ساڵی 1876 Alexander Graham Bell made the first phone call یەکەم تەلەفۆنی داهێنا دروستی کرد in 1885 Carl Benz built the first car لە ساڵی 1885 Carl Benz یەکەم سیارەی دروست کرد in 1895 the Lumiere brothers showed the first films براکانی Lumiere showed the first films نمایشی یەکەم فیلمیان کرد in 1938 Laszlo Biro designed the first ballpoint pen لە ساڵی 1938 لازلۆ بیرۆ دیزاینی یەکەم قەڵەمی کرد قەڵەمجاف in 1939 Igor Skirorsky built the first helicopter لە ساڵی 1939 Igor Skirorsky یەکەم هلیکۆپتەری دروست کرد in 1961 Yuri Gagarin was the first person to travel in space لە ساڵی 1961 یوری گاگرین یەکەم کەس بوو گەشتی بەرەو بۆشایی ئاسمان کرد in 1979 Akio Morita invented the Walkman لە ساڵی 1979 Akio Morita وۆکمانی داهێنا کەوا MP3 و MP4 و ئەوانەیە for listen and speak گوێ دەگری و قسە دەکەی خۆشەویستان دێنە سەر بابەتێشتە read the text تێکستەکە دەخوێنیەوە then listen and find 5 mistakes اینجا گوێ دەگری و 5 هەڵە دەدۆزیەوە ئێستا ئەمە هەڵەکانمان داناوە و ڕاستمان کردینەوە با بخوێنەوە Mastura Ardalan was born in Sina in northeastern Iran in 1815 Okay, خۆشەویستان لێرە هەڵەکانمان دیاری کردیە ڕاستیەکانیش Mastura Ardalan was born in Sina in northeastern Iran in 1815 هەڵەکان چێ دەڵێ Mastura Ardalan لە دایک بووە لە سنە لە باکووری ڕۆژهەڵات لە ڕۆژهەڵاتی باکوور نەخێر بەخۆی ڕۆژئاوای باکوورە یا باکووری ڕۆژئاوا لە ساڵی 1815 Mastura Ardalan was born in Sina in northwestern Iran in 1805. Her mother helped her study Kurdish, Arabic and Persian. دەڵێ دایکی یارمەتیدا کە کوردی و عەرەبی و فارسی بخوێنی نەخێر باوکی یارمەتیدا her father helped her study Kurdish, Arabic and Persian.
She became a famous poet and writer. ئەو ژنە بووە شاعرێکی بەناوبانگ نووسەر و شاعرێکی بەناوبانگ. She was the first person یەکەم کەس بوو یەکەم ژن بوو. She was the first person یەکەم ئافرەت یا یەکەم ژن بوو to write about the history of the Middle East. یەکەم ئافرەت بوو کە سەبارەت بە مێژووی ڕۆژهەڵاتی ناوەڕاست بنووسێ. Okay. She married and she and her family moved to Sulaimani in Kurdistan. زەواجی کردو خۆی و خێزانەکەی بەرەو سلێمانی کوردستان سلێمانی لە کوردستان کۆچیان کرد ڕۆیشتن. She died in 1884. دەڵێ لە ساڵی 1884 وەفاتی کرد نەخێر 1848 1848. On December 18th, 2005, the Kurdish people put up a statue of Mastura in Suleiman. دەڵێ لە مانجی 12/12/2005 خەڵکی کوردستان یا خەڵکی کورد put up a statue واتە پەیکەرێکیان بۆ ساز کرد of ماستورە پەیکەری ماستورە in سلێمان لە سلێمانی نەخێر لە هەولێر پەیکەرێکیان بۆ ساز کرد. This was the 20th anniversary of her birth. ئەمەش 200مین ساڵیادی لە دایکبوونیەتی. Now correct the mistakes in the text. دەڵێ لە تێکستەکە هەڵەکان ڕاستکەوە. She was born in northeastern Iran. لە ڕۆژهەڵاتی باکوور باکووری ڕۆژهەڵات لە دایک بووە. No, she wasn't born in northeastern Iran. She was born in northwestern Iran. بەڵکو لە باکووری ڕۆژئاوای باکووری ئیران لە دایک بووە. ئەوەش مەستوورەیە. Okay, بەشی پێنجەم لەو دەرسە خۆشەویستان pronunciation تەڵەفوزە خوێندنەوەیە. Listen and write the past simple verbs in a correct column. گوێ دەگری و past simple verbەکان دەنووسی in the correct column لە کۆڵمی ڕاست واتە بە گوێرەی ئەم سێ بەشە designed, crossed, carried ئەوانەش تەوزیع دەکەی. designed ئەو ئیدیە بە د دەخوێندرێتەوە. crossed لێرە بە ت دەخوێندرێتەوە. carried لێرە بە ئید دەخوێندرێتەوە. کەوا بوو د ت ئید. دەڵێ کامە لەم وشانەش بەو دەنگانە دەخوێندرێتەوە. Okay, carried, crossed, described, designed, destroyed, escaped, invented, printed, reached, showed, studied, walked. کەوا بوو دیار بوو لە کاتی خوێندنەوەم کامەی تئە کامەی دئە کامەی ئیدە. لێرە دیاریمان کردیە قوتابیانی خۆشەویست ئەوانەی بە د دەخوێنەوە designed, described, destroyed, showed. ئەوانەی بە ت crossed, escaped, reached, walked. ئەوانەی بە id carried, invented, printed, studied. بەخۆی هەر وشەیەک ئەگەر دیتت کۆتایی بە ت یان بە د هاتیە ت یان د ئەگەر ئیدیت لۆ زیاد کرد دەبتە id. Number 6, right. Imagine you were in London at the time of the Great Fire of London. دەڵێ وا هەست بکە وا تەوەقعکە وا بینە خەیاڵت. You were in London لە لەندەن بووی at the time of the Great Fire لە کاتی ئاگرە گەورەکە. Write your diary. بیرەوەریەکانت بنووسە. Use the text in activity 1 to help you. تێکستەکانی چاڵاکی یەکەم بەکاربینە بۆ یارمەتیتدا. بەڵێ خۆشەویستان ئەوە باسی دەرسی یەکەم بوو لە یونیتی سێم سەنڕایزی هەشتەم بە هیوای سەرکەوتن و تێگەیشتن.